خوشبستانم اوه ویدیوی ریوی پیش کرین جیر بویاری سایبرپانک 2077 تکرده کم تاکو تایی بینر بن بو اوی بوچونه کم به تاعتی بزنن اینزا ایوش قصه لسر بکن نگل سرطا و رخنه بگرن سوکه کتایی ویدیوی که زورشت هی بسی دکم او ویدیوی با سپانسری دارین گیم ها لکوتای ویدیوی که افرشی دارین گیم باز دکم لرگه هی چنالکم اما بو ایوی خوشبیز بردستی دخن سایبرپانک 2077 گر با باشه باسی بکم هنده لیوه تو رو دبن گر با خرابش باسی بکم زماعتی پیسی تو رو دبن بو ایش با تیروانی نیخوم و از مو نیخوم لناوی علیکا تنیا راستی کانتم پیدالن سرطای ویدیوی که هی سپویلی چیتی دانیا لناو راست و سپویلری گوره نه بلکو هنده سپویلری زور بچوک بازدکم بو اوی پیامکم بگم لخیالتان به او بوچونی منه همو من ازادین بوچونی زیاواز منه به سایبرپانک 2077 هر یکسر دیلم یاریشی زبلاها، گوریه، پر رنگه، پر کارکتره، کارکتری زیاوازی تیده هنده لین یو یاریه تنیا لو یاریه هیه لحیز یاریشی دیکه نیا ولی هموی گرینگتر خوانی چی رو که چی زور زور نایابه با چونی خو موایا، پی موایا، چی رو چی سایبرپانک 2077 لزورینه لینکان یاریه که بلامو باشتره، خوشتره بسیشتره چی رو که اگلسر به دستهنانی نمری لدجیهان چی دهاتو کم روفکان روبوتکان زیوازی چی زور کمی هیا سایبرپانک 2077 قشنگه شارکهی نخشکهی زور سره بالخانکان بردوام قربالغن شغامکان پرخلکن هموشوین اک هزدکهی زور بزوانی وردکاری بکره با تعبتیش گر با پیسی چی به هز یاری کب که یعنیش بلرگی کانسول اینوه اکس باکس سیریز اکس یا با پلیستیشن 5 یاری کب که او زوانی دبینی خود نگری تو دلی براستی یاری چی قشنگه براستی سی دی پروژیکت رد کارش نهای بیان لدیزاین کردنی او یاریه انزم دار بلام سایبرپانک 2077 یاریه چی به چشنیه چشکانشی لسر کنسولی پلیستیشن 4 و اکس باکس 1 با دیار دکون تنهاد لسر پی سی و کنسول اینویش هنده چی هر هن راستا دتوانی بلین او یاری ل 2020 بو همو گرافیکا به هزه دروس کریاوه هر بخرابی لسر کنسولی کون که تمانی 7 ساله کار دکا بلام هاو ریان لبیرتان به او یاری ل 2012 اشکرا کریاوه ولی سرطای اشکرا بونی تا او ترکیش و رکلامی بودا کری یاری که با پلیستیشن 4 و اکس باکس 1 و پی سی و زورترین فروششی لسر پلیستیشن 4 و اکس باکس 1 تراند او یاری چوه برمینان هشتا پلیستیشن 4 و اکس باکس 1 هر بلاو نکریایوا زا مهانه بو سی دی پروژیکت رد مهن نوا لوانه با پرسن چیشکان چین لسر او دو کنسولا آی جی این زور بزوانی لرریوی پلیستیشن 4 و اکس باکس 1 اکی که نمری نازم چوار سی ام پی دار لده فریم ریتی لسر او دو کنسولا ده فریمه کارکتر کان شوه ان زور نشیر نتون که او یاری با هاردویر دی بهستر دروس کریایوا و زور بخرابی گوزره و تو سر کنسولی PS4 یعنی Xbox One و کوه او آیا که تا چی زور یعنی ترخن نکرد به تا چه شکن یعنی که لسر او دو کنسولت سر سر بکن زا اواش بو او دگره توا کوپانه CD Projekt باوچی ستودیوی CD Projekt Red پیوندی چی باشن لگل پر پیدرکانی خویان نبوا زور بخیرهی هل یعنی داو بزوترین کد پیش توابون یعنی که با تواوتی او یعنی بلاو کنوا بویش نین هشت هیز یوتیوبره پیش دی منگ پیش روش که بلاگ مونه وی لی یوتیوب، سوشال میدیا، گیم پلی پلی سوار و اکس باکس وان دابنه پیان وطراو تنیا ورژنی پی سی نشانی گیمران بدن تا کس دودل نبه لوی یاری که بکرید یا خود نه ولی دوی دی منگ انترنت تقیه و ورژنی پلی سوار و اکس باکس وان یاری که بوهنده لگیمران اوند خرابون داوی پاراور گرت نوینده کرد زا سونی ریفند کردنی یاری که واته دانوی پاره گیمران زور للای نخوشه سونی پاره پرسته و با سیستم پاره یاری که هم به گیمران داده توا گری گیمر یک ترکی یاری که کرده به او استم پاره که بدره توا مایکروسافت لو کاره زور زور باشتر تعمل دکه بویش که تک سی دی پروژیکت رید لنامه یک با گیمران دوای لیبوردنی کرد و وطی حالا من کرد به ایو من نود یاری که باو شوی خراب لسر کنسول کن من بورن بلان بلان به پاره کن تن ورده کرنوا سونیش نتوانه پاره کنی گیمران بده تو چون که یسای پلیستیشن رگی پیناده بویش سونی بو اوی گیمرانی تورانه به حال صاحب سترینوی یاری که سرزم گیمران ده توانه پارکانی وگرنوه گر با دیجیتالی کریبیان مایکروسافت یاری که نصر یوه بلا هم پاری همانده ده نوه بلا هم استا اگر ده توی یاری که بکری بو اکس باکس وان مایکروسافت بو نامه اگر در دکات و دلی او یاری چیشی هیا لانه به تاواتی کار نکا لسر اکس باکس وان با ابدیل دهاتو لانه سر سر بکری و تا اگر در دکات و کوای یاری که چیشی هیا دوای او شکسته یاری که لسر کنسولی کن کوپانه سی دی پروژیکت پشککانی صدات سل دابازی گورترین شکستی
کمپانیاکی لە مێژوودا پێشبینی دەکرێت لە نێوان 10-20 ملیارد دلار زیان بە کۆمپانیاکە بگات. ڕاستە ژمارەیەکی زۆر کۆپیان لە یاریەکە فرۆشت، بەڵام بەهۆی فێڵکردن لە گەیمەران کە پێیان نەوتن یاریەکە تەواو نەکراوە، ئێستا خاوەن پشکەکان CD Projekt دەدەنە دادگا و لە دادگاش کەیسەکە بە فێڵکردن لە ڕایگەشتی بزەلمێنرێ، لەوانەیە کۆمپانیاکە هێشتا دووچاری کێشەی گەورەتر بێت. ئەوە ئەو ڕاستیە تاڵەیە کە زۆر زۆرم پێ ناخۆشە، توشی ئەو پەرەپێدەرانە بوو. خەتا لەوە نیە، بگومان پەرەپێدەرەکان هەموو کارێکیان کردووە، بەڵام کۆمپانیاکە قەت لەبەرەکان بۆ دەستکەوتنی پارەیەکی خێرا ناوی ستودیۆکیان ناشرن کرد و هیوام وایە بەزووترین کات یاریەکە چارەسەر بکرێت. جگە لەم هەموو کێشانە من وەکو خۆم جگە لە کراش و هەندێک بەگی بچووک کێشەیەکی وا گەورەم لەگەڵ یاریەکە نییە. لە ماوەی چەند کاژمێری کۆتایی یاریەکە زۆر تاموسێژم لە یاریەکە وەرگرتووە، تەنانە دەتوانم بیهێنمە ڕیزی یاریە گەورەکانی مێژوو، بەڵام بێگومان کێشەی دیکەشی هەر هەیە. نمونە، سیستەمی پۆلیس لە ناو یاریەکە تێکشکاوە، هیچ مانایەکی نییە. خۆت لە ئۆتۆمبیلێک دەی لەوانەیە یەک ئەستێرت بۆ پەیدا بێ و دوو گەڕەک خۆت عەشاردا دەتوانی لە دەستی پۆلیس ڕابکەی. NPC-ەکان واتە خەڵکی ناو شاری نایتستی شێوەیان سەرنجڕاکێشە، بەڵام کارەکانی کە دەیکەن سەرنجڕاکێش نییە. حەز ناکەیت ئەو کاراکتەرانە زیندوون جا بەهۆی گڵیچەوە بێ یاخود نا، واتە وەکو خەڵکی ناو ڕێدێت نین، ڕۆژانە کاریان هەبێ بستنە ماڵەوە، شت بکەن، تەنیا لەو شوێنن ئیدی خودا دەزانێت چۆن پرۆگرام کراون دەبێت چی بکەن. و بەڕاستی هیچ خۆشیم لە سیستەمی شەڕکردنەکەی وەرنەگرت. کۆمباتەکەی زۆر ناخۆشە بەلامەوە، چونکە چەکەکان ڕاستە سەرنجڕاکێشن، بەڵام شێوەی بەکارهێنانیان خۆش نییە. چەکی زیرەک سمارت گەنەکان خۆشن کاتێک گوللە بە هەر شێوەیەک دەهاوێژی بە کەسەکە دەکرێت. واو یاریە شێوازی بەهێزکردنی کاراکتەرەکەی لە سیستەمی ئەپگرێدەکەی هاوشێوەی هەندێک لە یاریەکانی ئەساسنە دەبێت لێڤڵت بەرز بێتەوە بۆ ئەوەی چەکێک بەکاربێنی. گەرنا ناتوانی هەندێک لە ئەرکەکان هەر بکەیت، چونکە دوژمنەکان لە تۆ بەهێزترن یان چەکەکانی تۆ لاوازە، کە زۆر ڕقم لەو شتەیە. ئەو سیستەمە وادەکە ئیزی نۆرمال هارت هیچ مانایەک نەدا. مۆبنیش هەمان ئەو بۆچوونی ئێوەم هەیە کەوا زۆرنێتان دەڵێن کامێرەی کەسی سێم بە ئەو یاریە خۆشتر دەبوو و دیمەنی ڤیدیۆیی تێدا بە وەک کەتسین یەکجار نایابتر دەبا بۆ کاتی دیمەنی چیرۆچی. بەڵام نازانم بۆ CD Projekt Red ئەو کاریان نەکردووە، بەڵام لەگەڵ ئەوەی ئەو شتانەی کە ئەو یاریان بەدڵ نەبووە، ئەوەی بەدڵمە بێگومان چیرۆک و کاراکتەرە سەرەکیەکانە. بەڕاستی جێگەی پێزانینە CD Projekt Red چیرۆکێکی نایاب پێشکەش دەکا تا دەکاژمێری سەرەتایی یاریەکە چیرۆکی بە تەواوەتی بۆت ناکرێتەوە، بۆیەش زۆر دوودڵی لەوەی بەدڵت دەبێ یاخود نا. بەڵام گەر گوێ بەخسەکان بدەی و تێی بگەی، بەڕاستی کارێکی جوانی بۆ کراوە. ئەوە سپۆیلی گەورە نیە، تەنیا بەڵکو پێنج کاژمێری سەرەتای یاریەکەیە. خۆی یاریەکە بەسی کاژمێری توانین چیرۆکە سەرەکیەکەی تەواو بکەین، چیرۆکی بەو شێوەیە. تۆ کەسێکی بە ناوی ڤی بۆ پارە هەموو کارێک لەناو شاری نایستی دەکەیت. ڕۆژێ ئەرکێکت پێدەدرێت لەلایەن پیاوێک بە ناوی دێکستەر شۆ، بۆ دزینی بایۆچیپێک وەکو فلاشێکی چەکێکی بایۆلۆجییە لەناو باڵەخانەی ئاراساکە. ئەو چیپە شاردراوەتەوە. ڤی لەگەڵ هاوڕێیەکی خۆشەویستی خۆی کە ناوی جاکیە دەست لەناو باڵەخانەی ئاراساکە. ئاراساکە یەکێکە لە خەناوەدە مافیاکانی ئەو شارە و هێز و توانایەکی زۆری هەیە. لەگەڵ چوونی ڤی بۆ ناو باڵەخانەکە، کوڕەکەی ئاراساکە باوکی خۆی دەکوژێت تا بێتە سەردەسەڵات، و ڤیش لە کاتی ڕزگاربوونی لە باڵەخانەکە دەبێت بۆ شاردنەوەی ئەو فلاشە لەناو مێشکی خۆی دابنێت. جا فلاشەکە تارمایی و هۆشی جۆنی سیلڤەرهاندی تێدایە، واتە کیانو ڕیڤس هەناو فلاشەیە. لەگەڵ خستنی بۆ ناو مێشی ڤی، جۆنی سیلڤەرهاند، کیانو ڕیڤز دێتە ناو مێشی تۆش، و ڤی بەو هۆیە لەسەر مەرگە. دەبێت ڕێگایەک بدۆزێتە ئەو فلاشە دەربێنێ و جۆنی سیلڤەرهاند لە ناو مێشی دەربێنێ تا گیانە دەست نەدات. جا هۆکاری دروستکردنی ئەو فلاشە بۆ ئەوە دەگەڕێتەوە کەوا ئاراساکە ویستویەتی نەمری بەدەست بێنێ، ڕۆح یان هۆشی خۆی بخاتە ناو فلاشە و لەناو لاشەیەکی گەنستری بخات تا بۆ تا هەتایە بژیە. سەرەتا کارەکەیان لەسەر کچێک ئەنجامداوە بە ناوی ئالت، خۆشەویستی جۆنی سیلڤەرهاندە. 30 ساڵێک بەر لە سەردەمی ڤی، سیلڤەرهاندیش بۆ ڕزگارکردنی ئالت خۆی خستووەتە ناو باڵەخانەی ئاراساکە و دەیگرن و هەمان تاخکردنەوەی لەسەر دەکەن تا بۆ ئاراساکە نەمری بەدەست بێنن. ئەوە بەسادەترین شێوە چیرۆکی یاریەکان بۆ باز کردن. بێگومان لە چەند مانگی داهاتوو و ڤیدیۆی زیاتر لەسەر دەکەن چیرۆکەتان زیاتر بۆ باز دەکەم، بەڵام دەبێت سەرەتا ئێوە زۆریرەتان یاریەکە بکەن. ئینجا بۆتانی باز دەکەم تا سپۆیل نەکەم لە هەمووتان. چیرۆکی یاریەکە مەوەندە بەدڵە پڕ لە غەم و پەژارە و هەستی مرۆڤایەتیە. زۆرینی کێشە گەورەکانی یاریەکان بەلاوە ناوە. کاراکتەرەکان نایابن لە جودی سیلڤەرهاند کە سەرشێتێکە لە ڤی، لە ئالت، لە هەمویان نایابن بەلامەوە. لە کۆتاییدا دەڵێم سایبرپانک 2077 خاوەنی چیرۆکێکی زۆر نایابە، کارێکی نایابی بۆ کراوە. گەر لەسەر پلەیستیشن 5 یان ئێکس بۆکس سیریس ئێکس یان پی سی یاریەکە بکەیت، تووشی هەندێک کراش و بەگی بچووک دەبی، بەڵام تاموسێژێکی زۆر وەردەگری. بەڵام لەسەر کۆنسۆڵی پلەیستیشن 4، ئێکس بۆکس 1 تکایە مەیکەن جارێ تا یاریەکە چارەسەر دەبێت، و لەسەر پرۆ و 1 ئێکسیش گونجاوترە و باشتر بە بڕوای من. ناتوانم هیچ نمرەیەک بەو یاریە بدەم، چونکە نمرم لاداوە لە چنالەکەم. بە بڕوای من شایانی کڕینە گەر کێشەکانی چارەسەر کران، بەڵام ئەو یاریە لە چاو ئەو چاوەڕوانیە بەرزەژنییە کە
بلی یاری چی نوی دهاتوا شتین وی دخاته نو دنیا گیم لیخورین اوتومبیل و موتور نایب نیاد زره و مینیما پا اونده بچو که حالا دکی لپیس کردن و اتقه کردن و کمباتی با برای من نایب نیاد گرافیک که بوشی و ازش نیاد که بلی هر جیز شتیوانه کریاو بلان بگشتی چراک که و شارکه اونده سرنز راششن چش بخشه با برای من شیعنی تحقیق کرنویا و به هیوای اوی بزودرین که چشکانی چهر سر بکرد. خوش اویسان توانه صدانی در این گیم کن لشهر سلیمانی حول لقیان های با دسکوتنی هر پرسیش ویدیو گیم نوی جیر بینن داشکان تن بودکن لنرخی کالکان یا بتایبازیش کارتی پلسش پلاسو در خود گیم پاس.